سلاوتان لێ بینەرانی بەڕێز و خۆشەویست خۆشحاڵین جارێک تر لە کەناڵی ئاسمانی گەلی کوردستان و بەرنامەی ڕاوێژ ئەبینەوە میوانی ماڵەکانتان. بەرنامەی ڕاوێژ ئەمڕۆ بە گرنگی ئەزانێ قسە بکات سەبارەت بە خوێندنەوە، گرنگی خوێندنەوە. تا چ ڕادێک خوێندنەوە لای خوێنەواران و ڕۆشنبیران و نووسەران گرنگە و ئەمانوی قسە و باسکەین سەبارەت بە خوێندنەوەی ئەلکترۆنی و خوێندنەوەی ئاسایی. لە ئێستادا تا چ ڕادێک خوێندنەوە لە پاشەکشەدایە یاخود لە بەرەو پێشوندایە. گفتوگوی زیاترەکەین لە سەر بابەتەکەمان میوانی یەکەمان بەڕێز شاو عوسمانە جەنابیان نووسەرن. کاک شاو، سڵاو لێ بێ و بکاتەوە باش. ئەمکاتتان باش بەخێر بێ. سپاس. زۆر سپاس بۆ ئامادەکاری لەم بەرنامەیە. زۆر سپاس. ئەگەر سەرەتا بمانەوێ بۆ داخڵ بین، پوختەیەک سەبارەت بە خوێندنەوە یاخود پێناسەیەک بۆ خوێندنەوە بکەین، چۆن پێناسەیەک؟ بەڵێ، هەڵبەتە خوێندنەوە لە سەرەتادا ناساندنی پیت و وشە و بڕگە و پەراگرافە لەوەی کە لە سەرەتای خوێندنەوە دەست پێکا بۆ کەسێک لە قۆناغی سەرەتاییە، قۆناغی دوایەوە تێگەشتنە لەوەی کە ئەیبینێت لەو خوێندنەوەی لەو پەراگرافە لەو ڕستەیە چی فێرە بێت. لە دوایەوە کارکردنی ئەمڕۆیی کە خوێنوێتەوە لەسەر هزر و فکر و دەرونی چییە، کاریگەریەوێت هەڵبەتەوەیکی خوێنوێتەوە لەسەر لێکدانەوەی و لەسەر لایەنی دەرونی ئەو کەسە. و ئەمە چۆن دەتوانێت جارێکیکە چۆن بتوانێت ئەمە دابڕژێتەوە بۆ خۆی و لێکدانەوەی بۆ بکە، یعنی هەڵسەنگاندنێکی بۆ بکە لە ناخی خۆیە، لە فکری خۆی ئەم هەڵسەنگاندنە چیەکە. جا ئەم هەڵسەنگاندنە بە هەر دیوێکا بێ، ڕەخنەگرتن بێ یا پێهەڵدان و وەسفکردن بێ و هەر شێوازێک کە ئەتوانێت کاریگەریەکەی، یعنی ئەم پێی دەری ببڕێت. ئەمە بۆ خۆی ئەمە خوێندنەوەیە، بەناسە سادەکەی توانین بڵێین ئەمە پرۆسەیەکە کە کار لە هزر و دەرونی کەسەکەکە. ئەمانی قسە بکەین سەبارەت بە کتێبخانەی ئاسایی بۆ خۆ کتێبخانی گشتی سلێمانی. سم بەرنامەی تیا ڕیکۆرد دەکەین بە کتێبخانی گشتی سلێمانیە. کتێبخانی ئەلکترۆنی چیە و تا ئێستا ئێمە هیچ جۆرێک لەو کتێبخانەمان هەیە؟ هەڵبەتە ئێمە بەداخەوە لە حکوومەتی هەرێم، لە چی لە وەزارەتی ڕۆشنبیری، چی لە وەزارەتی پەروەردە، چی لە وەزارەتی خوێندنی باڵا، ئێمە کتێبخانەیەکمان نییە. وی من بزانم بە ناوی کتێبخانەی ئەلکترۆنی بۆ پێوەرەی کە کتێبخانەیەکی ئەلکترۆنی. هەڵبەتە سەرەتای کارکردن هەیە، هەوڵەکان هەیە بۆ ئەوەی کە بتوانین خواستن کاری خواستن یا ئارە بە ئەلکترۆنی بێت. ئێمە ئەوەمان هەیە. چکە بۆ ئێمە کە دینە سەر پێناسی کتێبخانەی ئەلکترۆنی، ئێمە چۆن بتوانین ئەو هەموو ئەو کتێبانە، ئەو مەزدڕانی کە بەکارێنین و سەرچاوی کتێبخانەکان پێکهاتەکەی بە شێوەی ئەلکترۆنی سوودمەند بتوانێت سوودی لێ بکەین. یعنی کەسێک بتوانێت بیخوازێ بە شێوەی ئەلکترۆنی بە هەموو شێوازەکە، شێوازی گەڕانەکەی سێرچەکەی بە ئەلکترۆنی بێ، شێوازی بەکارهێنانی سەرچاوەکەش ئەلکترۆنی بێ، لەبەردەستیا بێ، ئایا لە ماڵی خۆی بێ کەم پێست نەکابێ بۆ کتێبخانە، لە ماڵی خۆی و شێوازە ئەلکترۆنی کە ئەوێ بە شێوەی PDF بێ بەکاری بێنێ. ئێمە لە کوردستان کتێبخانەی ئەلکترۆنی وەکو دامەزراوی حکومی نیمانە. باش، گرنگە هەبێت ئوستاز؟ هەڵبەتە بەڵێ گرنگە، چکە بۆ ئەمڕۆ پێویستیەکی سەردەمە لەگەڵەوەی، یعنی ئەویش بۆ خۆی لایەنی سلبی و ئیجابی هەیە، بەڵام ئێمە پێویستە کتێبخانەکانمان کتێبخانەی ئەلکترۆنی تیابێ و هەشمان بێت. بەڵام ئەمە هەوڵ و توانای ئەوێ لە ڕووی ئەوەی کە پێویستی کۆمەڵێک مستەلزەماتی هەیە، کۆمەڵێک پێداویستی هەیە بێ بۆی دابین بکرێت. یعنی پێویستە لە داهاتووە پلان هەبێت وەکو پێویستیەکی سەردەم، چکە بۆ ئێستاکە زۆربەی هاوڵاتیان سەرچاوی ئەلکترۆنی بەکارێنێ، خەتی ئینتەرنێتیان هەیە، کۆمپیوتەر و مۆبایل و ئایپاد و تابلێت و مانەش بەکارێنن کە دەتوانێت سوودی لێوەرگرن بۆ بەکارهێنان بۆ خوێندنەوە، بۆ بەکارهێنان بۆ پرۆسەی فێربوون و خوێندن و خۆپەروەردەکردن. باش، بەڕاستە لێپستراوی هونەری کتێبخانەکان ناوزانم و کتێبخانانی کە لە دەروی شار و لە ناو شاران، بەڕێستان چی هەوڵێکتان داوە بۆ ئەوەی کە کتێبخانەیەکی ئەلکترۆنی یاخود هیچ نەبێت لە ناو بەشی کتێبخانەی گشتی سلێمانی یاخود لە هیچ بەشێکی ترە ئەم جۆرە کتێبخانەمان هەبێت؟ لە کتێبخانەی گشتی سلێمانی ئەو هەوڵە دراوە کە ئەویش کاری خواستن بە شێوازی ئەلکترۆنی بێ. ئەمە ئێمە لە قۆناغی سەرەتای بەوەی کە هەوڵە درێ ئەو زانیارە بیبلۆگرافیانەی کە بۆ کاری خواستن پێویستە لەسەر سەرچاوەکان هەبێ بە شێوەی ئەلکترۆنی. ئێمە دەتوانین بڵێین کە ئیستا لە کتێبخانەی گشتی سلێمانی نزیکی 140,000 کتێبمان هەیە، نزیکی 25,000 تا 30,000 کتێبی ئێستاچە داخڵ کراوە. و بە هەمان شێوە مەسەلەن لە زانکۆی سلێمانی بە هەمان شێوەیە، ئێستاچەوە هەوڵانە هەیە لەوێ کە سەرچاوی بیبلۆگرافیەکە، یعنی کاری خواستن بە ئەلکترۆنی بکرێ، نەک بۆ شێوەی کە بڵین بە PDF هەموو کتێبەکانت هەبێ یا سەرچاوی ئەلکترۆنی بە شێوەی کتێب هێشتا ئێمە نیمانە نەگەشتێتەوە کۆناخە. کەواتە ماوە ساجەنابتان خوێنەرێکی باش نابزانم، خۆتان کامیان بۆت عیلێوە چێژی لێوەرەگەی، کامیان بە باشترە زانی کە بەکاری بێنی؟
البته من بۆ خۆم حەز کاغەزیەکەیە، ئەگەر ئەلکترۆنیەکەش ئەوە زۆر جار چون پرنتیەکەم، چونکە بۆ چێژی زۆر ماندوو نابم پێوەی و خێراتریشە. مەسەلەن ئینساکێ بنتوانم لە چەند لاپەڕەیەکی زۆر لە بە شێوەی کاغەزەکە بخوێنمەوە، خێراترم لەوەی کە تاکو شێوازە ئەلکترۆنیەکە و بێتاقەتیش نابم لێی لە ئەلکترۆنەکە بێتاقەتم. جار ئاستەکەی ملت دێشە، جار ئاستەکەی سەرت دێشەیە، تەأسیراتی ئەوێ بۆ چاو و هەستەکەی ئەو پەیوەندی ڕۆحە دروست نابێ. بەڵام بە شێوەی کاغەزەکە وانە توانی زۆر بە خێرایی بخوێنیتەوە، توانی زۆر بۆ پەیوەندیشت لەگەڵا دروستە بێ و توانی لاعینن کاتە تۆ ملاحەزەی خۆشت بنووسی، یا لە سەپارچەی وەرەقە بێ، یا لەسەر ئاماژەک پێکردن بێ لە لاپەڕەکانی کتێبەکە. کەواتە ئەگەر بپرسین ئایا خوێندنەوەی ئەلکترۆنی هیچ زیانێکی بە خوێندنەوەی ئاسایی گەیانەوە، یا خۆت ئەوەی کە باس ئەکرێ ئێستا کەمتر خواستی کتێب هەیە، خواستی کتێب کڕین کەمترە، یا خو نووسەرێک کتێبێک چاپەکە کەمترین دانی لێفرۆشێ، پێ دوای خوێندنەوەی ئەلکترۆنی هیچ زیانێکی بەو بابەتە گەیانە بێ؟ نا بە بۆ چوونی من وانییە، چونکە بۆ ئێمە ئەگەر بەداخەوێڵم ئێمە لە قەیرانی خوێندنەوەی چی بە شێوەی کاغەزی لە ئاماری ساڵانی ئەوی کە دراسم دبێ پیاچوو بێت بۆ سەرنجم مابێ، بەو ئامارانەی لە ساڵی لە 2000ش نەک پێشتریش کە نەوەتەکانی شوێنە لە 2000 بۆ ئێستا کە 2020 لەم 20 ساڵە بەکارهێنانی کتێب لاواز بووە بۆ ئیستەی لە مەرحەلەکانە، مەسەلەن 2008-2009 زۆرتر بووە، مەسەلەن لە 14 دابەزیوە، لە 18 تۆزێک لە 14 باشترە، بەڵام بە عام لە 19 پاستی خوێندنەوە کەمە، لاوازە بۆ ئامارانی کە من خۆم دروستم کردووە پێێنە. مەسەلەن لە کتێبخانەی قوتابخانەکانە لە ناو شاری سلێمانی قوتابیان بە لە 170 چنە کتێبخانەکانیان و خواستنیان هەیە، ئەمە ڕێژێکی زۆر کەمە. مەسەلەن لە کتێبخانە گشتیەکان قسە لەسەرەوە واقعی ئەویش بە هەمان شێوە ڕێژێکی زۆر کەمە بە بەراورد بە ڕێژمارەی دانیشتوانی ناوچەرکی کە کتێبخانەکانی تیایە. ئەمە بۆ خۆی کەمەیلین کلتوری خوێندنەوە نیە لای ئێمە بە شێوەی کاغەزیەکەی. ئینجا ئەم شێوە ئەلکترۆنی کە دروست بووە هاتۆتە ئاراوە بۆ ئێمە تازەیە، هەرچەندە تەمەنی کتێب لە وڵاتی ئێمە لە کوردستانی ئێمە کەمە، یعنی نەچۆتە 100 ساڵ، لە ماوەی ئەم 100 ساڵە وەڵام تووشی کۆمەڵێک لە سەردەمەکانە جیاوازی هەبوو بۆ خوێندنەوە لە ساڵی 50-60ەکانە زۆرتر بوو لە ئێستا، یا لە هەفتاکانە بۆچی لە 70-80ەکان زیاتر بوو. ئەمە بۆ چوونی من کاریگەری فکر بوو لە سەریان، مەسەلەن لەو کاڵان لەو ساڵانە تۆ بتم بمانەوە نەمانەوێت ئەو فکرانەی کە هەبوو لەم شارە لەم وڵاتە کاریگەری هەبوو، خەڵک ویستێتی تێگەشتنی هەبێت، تێڕوانی نیە بێت، زیاتر فێر بێت. مەسەلەن دەبین لە سەردەمەکان ڕێکستەکان و کتێبخانەکانی حزبی شیووعی برەوی هەبووە لە ساڵانی 70-80ەکان، ئەو ڕێکستانە ئەو خەڵکی کە ئیشی کردووە لە دژایەتی حکومەتی بە ئازداهێنانی کردووە، یا لە کۆمەڵی ڕێکستنی وەکو کۆمەڵی ڕەنجەران و مارکسیەکان بوون، یا بە دوێکە نەتەوەیەکان بوون، ئەمانە خولیایان هەبوو، ویستوانە شت فێر بن. ئێستا ئێمە ئەو خولیایە کەمە بینین لە ناو گەنجانە، یعنی بەداخەوە تۆ زۆر جار کە ئامارێکی دەرەوە ئەبینی باز لە بەکارهێنانی سەرچاوی ئەلکترۆنیەکە، مەسەلەن ئەم وڵاتانە چی بەکارهێنن. یعنی من پێم ناخەوێک و خۆم کە سەیرم کردووە دیومە، مەسەلەن ئەبینی سەیرکردنی فلیم زیاترە، ئەوەی کە گۆگڵ سەرچی کردووە ئێرە چی بەکارهێنی فلیم بەکارهێنن، ئێو فلیمەش کێ بەکارهێنین چێ. ئەگەر فریان نەکەوێت لە قۆناغەکانی بێدایەتی خوێندکارەکانە، ئەگەر فێر نەکرێن و ئەگەر نەکرێ بە کلتور لیان و ئەگەر لە قوتابخانەکانە فێر نەکرێن، بەرەو چی ڕەنجە؟ هەستەکەم ئەمە ئەرکی یەکەمین بەرپرسیارەتی وەزارەتی پەروەردە، چوێ بەڕاستی کتێبخانەی قوتابخانەکانیان لاوازە، چی وەکو کتێبخانە وەکو چی وەکو ئەو هێزە مرۆیی تیا کاری تیاکەن، ئامانج و مەبەست و فەلسەفەی کتێبخانەی قوتابخانەکان لە ناو وەزارەتی پەروەردە شوێنی خۆی نەگرتووە، لەسەرەوە بۆ خوارەوە ئەمە خەلەلی تیا هەیە. ئەمەی ئەوی کە لەوێەوە دروست دەبێت کاریگەریە کاتە سەر کتێبخانەی گشتیەکان، کاریگەریە کاتە سەر کتێبخانەی زانکۆ و پەیمانگاکان، چون هەر ئەو تاکە کەسەیە لێەوە فێرە بێت ئەڕوات، یا تۆ فێرت کردووە بە دوازداچوون و خوێندنە و فێربوونی هەبێ، یا هەر سەتی و ئەوەندەی خوێندووە بۆی کە پلەکە و بڕوانامەکە بەدەست بێنێت. ئەمەی ئێمە لەمایە لە کاتێکە ئەم بە دیوەی کە بە دیوەی کەشە کتێبخانە گشتەکان کە هی هەموو کۆمەڵگەییە کە خۆی ناوی گشتیە، ئەمەش لێرە موەسەسەیەکە لەلایەن حکومەت و لەلایەن ئەوی کە میزانی نییە چالاچەکانی قەتیس کراوە و هاوکاری کەمە، ئەمەش ناتوانێت ڕۆڵی خۆی ببینێ، خزمەتگوزارەکانی خۆی پێشکەشکە. مەسەلەن ئیساچێ نە خزمەتگوزاری تەقلیدیە کۆنەکەی پێ پێشکەشەکرێ هەموو کتێبخانەکان، و نە ئەتوانێت خزمەتگوزاریەکی ئەلکترۆنی تازەش پێشکەشکە. ئان ئێرە ئەمە ڕاوەستاوە،
ئێمە پێویستمان بەوەیە چۆن بتوانین کتێبخانەکان بەرەو پێش بەرین، یعنی سەردەمیانەیەکەین بۆ چۆن بتوانین خواست و خولیات دروستکەین بۆ پەروەردەیەکی لەسەر خوێندنەوە و فێربوون. شەرتنی هەر خوێندنەوە بێت. سەر ئێمە پێویستمان بەوەیە ئەو کتێبی کە لەویا هەیە لەوانەیە کتێبانە کە ئینگلیزین بۆ نمونە بە سیدی شەوە کراوە بە فلیمێک، یا ئێمە و فلیممان هەیە بشانی کۆمەڵک مناڵی بین، گەنجی بین، خوێنەری بین، یا هیچە ویستی حەز ناکە کتێبەکە بخوێنێتەوە، ئێمە بە فلیمی ببینین. ئێمە کتێبخانەکانمان ئەو خزمەتەمان نییە، ئەو خزمەت گوزاریەمان، ئێمە کە سەردەمە ئەبێ هەبێت. بەڵێ فەرقێکی زۆری کردووە لە چاو ساڵانی تررا ساڵانە پێش ئێستا خوێنەر کەم بووبووە بۆی حکمی هینی داراییەوە بوو فەرمانبەرەکان خۆیان بەتەواتی ئێمەها بەردەوام لە داوامبووی، بەڵام کەس گوێی بە کتێبوشتی وانایە لەبەر زورفێکی وا ناخۆش هەبوو. بەڵام ئێستا بەڵێ فەرقی کردووە لە چاو ساڵانی یعنی ساڵانی پێشووە، بەڵێ خوێنەر سەردانی هەموو وڵەکانەکە ئێستا لە ڕێگەی ئەو خوێنکارانی کە لە ناوەندیەوە لە سەرتاییەوە تاگاتە زانکۆ یاخوو ماحادێسە بە ئام سەردانیان پێیەکەن وەکو سەردانی کتێبخانە بۆی هەموو ئاشنا بن بە هەموو بەشەکان، بۆی ڕۆژە لە ڕۆژان کە پێویستیان بە راپۆرتێک هەبێ بۆ مامۆساکە داوان لێکە بتوان سوود لە سەرچاوەکان وەربگرن. بەڕای منش ئێستا زیاتر ڕاستە لە ڕێی ئەینتەرنێتەوە خەڵکە توانە سوود لە سەرچاوەکان وەربگرێ، بەڵام لە کتێبەکان من وەکو شەخسی خۆم ئەڵەم زیاتر لە کتێبەکان ئەتوانن سوود لەو سەرچاوانە وەربگرنچکە بە شێوەیەکی درێژ زیاتر یعنی زیاتر باس لە بابەتەکانەکە وەکو لە ئەینتەرنێت جاروای بە کورتی باسیەوە بابەتاکە. خوێندنەوەی ئەلکترۆنی هەرگیز نابێ بە بەدیلی کتێب. کتێب هەموو کات باشترە لە خوێندنەوە ئەلکترۆنیەکان. لەبەر ئەوەی خوێندنە ئەلکترۆنیەکان خوێندنەوەی ئەلکترۆنی پێویستی بە ئەچیزەیەک هەیە کە پێێت تایژ ئەگەر مۆبایل بە یا لاپتۆپ بە یا هەر بابەتێکی تر بێ، و هەروەها پێویستی بە خەتی ئەینتەرنێت و پێویستی بە کارەبا هەیە زۆرجار. بەڵام کتێب لە هەموو شوێنێک لە هەموو جێگایەک لە هەموو شوێنێک ئەتوانی ئیسفادەی لێ بکەیت و بخوێنیتەوە. هەروەها زیانی هەیە ئەو بەکارهێنانی مۆبایل و لاپتۆپ و کۆمپیوتەرانی کە بەکارێنی زیانێکی تەندروستی باشی هەیە بە پێی ئەوەی کە دکتۆرەکان باسیەکەن، زیانێکی زۆری هەیە هەم بۆ چاو هەم بۆ مێشک و بۆ بەدەنی مرۆڤەکان. بەڵام کتێبەکان بە هیچ شێوەیەک زیانی نییە لەبەرەوەی هیچ چیشکدانە و هیچ ئەشیاییشی نییە بە پێچەوانەوە مێشکی مرۆڤەکان بەهێزەکە و بێتەوەی بێزکردنی مێشکی مرۆڤ. خوێندنەوەی ئاسایی باشترە ئەگەر ئەو کەسە بتوانێت زۆرجار دەبرەوەی تۆ کتێبەکە سوودی زیاتر لێ وەرئەگری، چێژی زیاتر لێ وەرئەگری، ئەو چێژی کە لە کتێبە ئاسایەکە وەرەگری لە ئەلکترۆنیەکە وەری ناگری، تۆ زۆر شت لە کتێبەکە وەرەگری چۆن ڕێ ها بەرکەوتنێک هەیە بێت لەگەڵ کتێبەکەیە حەز زیاتر بۆ خوێندنەوە ئاچێ لە ئەلکترۆنیەکە. ئەلکترۆنیەکە تۆ لەوانەیە لە کاتێکە بلین کە سێری ئەکەی یاخود بەکاری ئەهێنی تااقەت لێی بچێ یاخود ئازاری بۆ نمونە ئازاری چاوەکان بە زیان بە چاوەکانە بگەێنێ، بەڵام لە کتێبەکە وان نییە. تۆ هەرچ کاتێک بتوێت توانی کتێبەکە سوودی لە وەرگری بخوێنیتەوە. لە کتێبخانەی گشتی ئەوەی کە بەرچاوکەوێ خوێندنەوە جاران زۆرتر بوو وەکو ئێستا، هەرچەنە ئەو خوێندنەوەی ئێستاش کە هەیە ئەتوان بڵێ لە ڕێی ئەلکترۆنیەوە سوودێکی گەیاندووە تا حەدێک، وەکو کۆمەڵێ چیرۆک و کۆمەڵێ نووسرا و ئەمانەش دیوێکی تری خوێندنەوەیە، بەڵام وەکو خوێندنەوەی کتێب هیچ شتێکنیە بەدیل بێ بۆ کتێب. خوێندنەوە لە ئاستی ئێستاە نزمترە لە چاو جارانە. زۆر هۆکار هەیە بۆ ئەوی کە خوێندنەوە کەم بێت. یەکێک لەوانە لە قوتابخانەکان ئەتوانین بڵین ئەو کتێبخانانی کە هەیە ئەو کەسی کە ئەو بەشە بابەڕێەوە بەشی قوتابخانەکان پێویستە کەسێکی پێگەیشتوو بێت لە ئاستی ئەوە بێ کە بتوانێت قوتابیان ڕابکێشێ بۆ ناو خوێندنەوە بۆ ناو لاپەڕەکانی کتێبخانەکەی. یەکێکی تر لەوانە کەلتوری خێزانیە کە ئەم تەکنەلۆژیای ئێستاوای کردووە کە زاڵ بێ بەسەرەوەی کە مناڵ بێبەش بێت لە جیهانی خوێندنەوەی خۆی لە چیرۆک خوێندنەوە، چونکە ئێمە هەمومان لە مناڵیەوە کە بە چیرۆک دەستپێکەین جیهان بینیمان فراوانە بێ. بەڕاستی ئەو جیهان بینیە کە ئێستا فراوانیە تەئسیری خێزانی لەسرە تەئسیری قوتابخانەکانی لەسرە، لە دوای ئەوەش هۆکاری تریش قەیرانی ئابوورییە کە ئێستا وای کردووە کە خەڵک زیاتر جاران پارێکی زۆر ئەدرا بە کتێب کڕین لە پێشانگاکانە لە ناو بازاڕە لەمانەیە. بەڵام ئێستا ئەوی کە بەلای خەڵکە و گرنگە مەعیشەتەکەیەتی بۆیە تۆزێ خوێنەوە کەمتر بۆتەوە لە بەرباری ئابوریەکە ناتوانێت لە ئاسی ئەو کڕینی ئەو کتێبانەیە بێت.
خوشحالم بر دوام دبین سبارت به توری برنامه راوش قصو باز بو سبارت به خوندوا میوانی کتری برنامه کمان برس کا عمر جنابیان روشن بیرن کاکا اصلا ولی بم کاته باش بخیر مستر چاو سپاس علیکم که ام درفته در رخصان بو یک گفتگو بکین لسر بابتی کی زور گیرن که است امرو براستی جگی کی تایبتی هی و گوری هی لناو کومل گی ایمه زور باشا اما نه بپرسین آیا خوانوا کلتورا خوانوا تحزا خوانوا پیداویستیا خوانوا چه لای باعث دار؟ برای من خوانوا پیداویستیا بو همون کسیک. یعنی اما نکه بلین خوانوا آرزوا یا راست خوی پیویست او خلیای سرتا هلا قناغی منالی اما دروسی که ل ناخی منالا و او خلیای لگلای جوره بید. بلام من پیمای خوانوا ضرورت بو همون تاکید لکمالگه. پیوسته که خونه تو باش که وقتا چون بتوانین ام خونه آب کنی با کلتور لای منال چون بتوانین منال رابین لقناغی کی زور دور کمو لقناغی یک بوششا رابین لسر خونه آبی که خونه وارد درچه کوس کسی که نک خونه وارد درچه خونه درچه خونه درچه پسری کی زور زوانه دست خوش بیار در کوتوه 6 سالی یک کمی منالی لبواری پرورده زور زور گرینگر اما زنکان جختن کرد تو لسر اویک. الان 6 ساله پیوسته دایکو باق با پلیک اتوانن دوری خیزوز و گوره بینی لدروس کردنو خلقاندنی حزی خوانه و لایمنال. البت امیر چند میکانیزمی که اویده که لیانه چیه؟ یکم شد بونی کتیب خانه لمالا. یعنی براسی زوز و پیوسته باقو دایی یکم شد بیل اوب کنو. چون بیل اساسی نو مالا کنو. یکی با بشکل اساسی نامالی اندروس کنی کتاب خانه یک بله ماله. بونی کتاب خانه لماله خوی لخوی براسی هندری کی باشه بو نکر آم ناله. بگر بو همو تاک کنی آم ماله که کنتاکیان لگل کتاب هایی و کتاب خانه. اما یک خاله کتر آویه که او دایکو باکو پیشنگ بن. درک تو منال حذیب لاسای کردن و یعنی ابینه ام باکی کتابی کی بده سوی خونه ام دایکی کتابی کی بده سوی خونه تو. منال حزیل لاسای کرد نویه. بمشی و منال حذکر لاسای او دایکو باقی بکات و خو. سرتال ماهیتی اون بابت تناغه. بلام ام حوز خویلی لگلا جور آبی. خاله کیتر او خو فرمود باسی قناغی منالی کرد. زوزو گرینگ ل قناغی منالیه ل 3 سالی 4 سالیه. او دایکا پیش خوتن چیکه چیرو با منال بکنه تو. او چیرو کنی که پروردهین. او چیرو کنی که منال هن این ل سر رازگویی ل سر روشی جوان. لسر ریز گرتنی گوره لسر حزو خوشوستنی کتب حزو خوشوستنی قطاب خانه ام چیرو کانه بر راستی خوی لخوی زمین سازه کن بوی ام نالا حزو خویلی خنوی لدروز بید خاله که تر دوی قناقی 6 سالی خوندنگی بر راستی خوندنگیش دوره که زوزو گرین ابینه لو باره اگب توانه بو دوره هستی یکم شد اویه که رولی کتب خانه نو خوندنگی چالک کرد البته زور بی زوری کتابخانه کن کتابخانه که هست بلان تا چرا دیگه او کتابخانه رولو دوری ها بوا لوی که خوندکاره کن سود لکتابی ام کتابخانه ور گرد البته به ماموسا کن ماموسا برزه کن اول من مناله کن اشنا خوندکاره کن اشنا بکن با کتابخانه نو خوندنگه و وان لیب کن بین کتاب ور گرد هانیان بن بوی لدوایا درکوید بچان ها منال بخوی او هندانو او شوازه کار کردنوا لدوان روژه خونری چاکو کسانی ده هنری چاکین لیه درست شد پی دوای خوننوی کتیبیگ لدروی منهجی خوندکار خوندکار و منهجی بوی دان راو اخوندو کتیبیگ لدرو ام منهجه میشکی فراوانتر و بیری باشتر و بقواتر ناکه؟ زور راست اما وانه زنیم که تنها خوننوی قطیس که این لچوار چوی او کتبانی که او منهج دیاری کنهو البته او کتبانش که ل پروگرامی خوندنگی دیگه کرده و همی بابتی چاکن بابتی زانستین بس با اما بین وانکین که خوندنوی منال سنودار کن یعنی هندی باوگ یا هندی دیگه و ازن ابی منال تنها خوندنوی سنودار بل لو خوندنوانی دو کتبان لسر اکتبانی که اوکو پروگرام بایدان دراو بلکو پیویست دیگهان و باوکان او سنودار پشکن بچی باوی که هنی منالا کنن بنو که کتبی درکیش خوندنو اکتبانی که پروگرامی مکتب نیم بیام بن سردانی کتابخانه کنن پیاب کن سردانی کتابخانه گشتیم پیاب کن بیام بن سردانی کتابخانه کنن او بازاران پیاب کن و کوچون اتند لبازارش دکرند آوا بیام ولی گل خویانه کتابیم وابکرند
بۆی حەز و خولیای خوێنەوە لا دروست ببێت و بێگومان خوێندنەوەی کتێبی دەرەکی نەک هەر زیان بە مناڵ ناگەێنێ بەڵکو مناڵێکی زیرەکت و خەیاڵ فراوانتیشی لێ دەرەچێت و ئەتوانێت لە پرۆسەی خوێندنە باشتر و چاکتی بچێتە پێشەوە سەرکەوتن بەدەست بێنێ کاتە بوونی زانیاری گشتیەکان و تەل خوێندکاریکە لەناو قوتابخانە زۆر خوێندکارە بینی زانیاری گشتی پێیە عادەتەن ئەمانە زۆر جار مامۆستاکان فۆکەسیان نەخەن سەر باسیان لەگەڵە جگە لە وانەکەی خۆی زۆر شتی ترەزانێ ئەما بێ بە هۆکارێ بۆ ئی کە مناڵێکی زۆر زۆر ئەوە چۆنەڵێ نەک زیرەک جینیە زیا عبقەری لە دەرچێت دەرکەوتووە زۆربەی زۆری داهێنەر و بلیمەتەکان لە ناو کەسە خوێنەوارەکان یا خوێنەرەکانە هەڵەکەوێت ئەو کەسانی کە بلیمەتن داهێنەرن لەو کەسانەی کە خوێنەری کتێب بوون کۆنتاکتیان لەگەڵ کتێب هەبووە تێگەی وەکو چۆن دەڵێ زۆر زۆر تیونی خوێندنەوە بوون و بەردەوام هۆگری کتێب بوون لەنا خوێندن گەشە مناڵێک کە هەست وەکو تۆ فەرمووت زانیاری گشتی هەیە و لە مناڵەکانی تر جیاوازە یعنی هەست بە جیاوازیەکی لە بینی ئەم مناڵە مناڵەکانی ترە هەڵبەت ئەمە دیارە ئەم مناڵە جگە لە کتێبی پرۆگرامی خۆی کتێبی کەشە خوێنێتەوە ئیترە هاندەرە لەوانێ باوکی بێ لەوانێ دایکی بێ لەوانێ برایەکی بێ تەوابوو نیشانی زیرەکی و لێهاتووی ئەو مناڵە گەڕێت و بۆچی گەڕێت و ئەو کتێبانی کە جگە لە کتێبی پرۆگرامی خوێندنگەی خوێنێتەوە زۆر باشە مامۆستامانەوە قسە بکەین سەبارەت بە بابەتێکی زۆر گرنگ کە ئەوش خوێندنەوەی ئەلکترۆنی و خوێندنەوەی ئاساییە ئێستا لەگەڵ پێشکەوتنی زانیاریەکان و لەگەڵ پێشکەوتنی جیهانە جۆرێکتر لە خوێندنەوەمانێ خوێندنەوەی ئەلکترۆنیە کە ئەمەش چۆن لە چۆ سەرخەرمانی بواری خوێندنەوە سەرخەرمانی کتێبخانەکان لە جیهانە و لە هەموو وڵاتەکان ئێستا بەکارێت بەڵای بەڕێستان ئەم خوێندنەوە تاچە ڕادێک سوودی هەیە تاچە ڕادێک گرنگی پێ بدرێت بۆ جیاوازیەکانی چی بێ لەگەڵ خوێندنەوەیەکی ئاساییە زۆر جوانە دەست خۆی بێ بەڕاستی هەر وەک چۆن ژیان لە پێشکەوتنایە بواری کتێب و خوێندنەوەش هەر پێشکەوتنی بەخۆی بینی و ئەوی چییە بوونی کتێبی ئەلەکترۆنی کە ئێستا لە تەقریبەن لە هەموو وڵاتێکە بوونی هەیە و لە ڕێی ئەنتەرنێت دەتوانی ئەو کتێبانە خوێنیتەوە هەڵبەت کتێبی ئەلەکترۆنی پێشکەوتنێکە کە ئێمە ئەبێ قبوڵمان بێت قبوڵیکەین ڕەبزیشی نەکەین و داهێنانێکی زۆر زۆر باشیشە بە هەزاران کە سوودی لێ وەرەگرێت جیاوازی چییە لە بینی کتێبی ئەلەکترۆنی و کتێبی کاغەزیە هەڵبەت بە داهێنانی کتێبی ئەلەکترۆنی کۆتایی بە کتێبی کاغەزی نایە بەڵگە بۆ ئەوە ئێستا لە ئەمریکا بە هەزاران کەس ئەنتەرنێت بەکارێنن کتێبی ئەلەکترۆنی خوێندنەوە بەڵام تماشاکەی چاپکردنی کتێبیش هێشتا پاشەکشی نەکردووە بەڵکو هەل لە پێشکەوتنای کتێبی شەر چاپکری و بە هەزارها کتێبی چاپکری خوابوو خوێندنی کتێبیش کتێبی کاغەزی شەر هەیە بەڵام لەگەڵ ئەوەش ئەڵێم باشتر وایە کار بکرێت بۆ ئەوی کە زیاتر وەزارەتی ڕۆشنبیری کار بکا بۆ ئەوی کە ئەو کتێبانی کە نووسەران ئینگلیسی نووسەرانی خۆمان کۆی بکەنەوە لەسەر مەوقعێکی ئەلەکترۆنیا کۆی بکەنەوە بۆی خەڵک بە خۆڕایی سوودی لێ وەرگرێت ئەمە شتێکی باشە وە کراویشەوە وابزانم چەند سای تێکەیە کە کتێبی تای بە شێوەیەکی خۆڕایی خوێنەران سوودی لێ وەرگن ئەمە شتێکی زۆر زۆر باشە جیاوازێکی ئەوەیە مەسەلەن بۆ نموونە تۆ کتێبی کاغەزی شوێنێکی زۆر زۆر گەورە لە داگیرەکات لە ماڵە بەڵام کتێبی ئەلەکترۆنی تۆ توانی بە سەدان کتێب لە فلاشەکە لە سیدیەکە یاخود لە ئامێریکی ئایپاتە هەڵگیریت و بخێتە گیرفان لەملابی ببوو ئەو لەو جەیەکی زۆریشی لە ناگرێ و کولفە و تێچوونێکی کەمیشی تێچێت لەوانەیە زۆر زۆر کەم بێ بە بەراورد بە بۆ کتێبانی کە تۆ ئەدێ بیکڕیت و سوودی لێ وەرگریت و کە سوودی کە پێویستی پێیەتی ئەو کتێبانی کە ئەو سەرچاوانی کە تۆ بە شوێن یاگرێت و ئەدەوێ بیکڕیت بەڵام لەگەڵەوەشە کتێبی کاغەزی تاموچێژی خۆی هەرماوە کەسانێکەن ئێستش من خۆم بەش بە حاڵی خۆم کە زیاتر حەز بە ماماڵەکردنەکەم لەگەڵ کتێبی کاغەزیە و زیاتر چاموچێژ لە کتێبی کاغەزی وەرەگرم بەڕێزان و خۆشەویستان بەردەوام دەبین سەبارەت بە تەوەری بەرنامەی ڕاوێش کە ئەوش قسە و باس بوو سەبارەت بە خوێندنەوەی ئەلەکترۆنی و خوێندنەوەی ئاسایی لەم بڕگەی بەرنامەی ڕاوێشدا ئەمانوێ بزانین ئایا ڕۆڵی ڕۆژنامەی ڕۆژنامە و گۆڤارەکان لە میدیا و لە ناوەندەکانی ڕۆشنبیرەکانە تاچە ڕادەیەک فەرامۆش کراوە یاخود خوێندنەوەی ئەلەکترۆنی زیاتر بایەخی پێدرێت ئاشکرایە کۆمەڵی ڕۆژنامە و گۆڤار لە کوردستانە کار دەکەن و ئەمان خزمەتێکی باش بە ڕۆڵی میدیا ئەکەن ئەمانوێ لەم بڕگەی بەرنامەی ڕاوێشدا بزانین ئایا
میدیا الکترونی هیچ زیانی که کاریگری که بوسه بارد بم روزنامه بس فاصله و میوانی یکی که تر لبرگکانی برنامه روش که انور حسین جنابیان روزنامه نوسن که انور سلاو لیبیو اگر سرطا شروف کاریگ با میدیا الکترونی بکن چون باز میدیا الکترونی زور سپاس در روسیه میدیا الکترونی زور تازه نیه لناو جهانی میدیایه بلام لماوی کی زور کما اکبلم تاثیری کی گوری دانه و بتایبتی ل خوی لراستیه ام شپولش خور اوایی و تاثیری زوری لناو کوملگا کندانه بتایبتی لو کوملگانه اگر زنب بس دو به سوسیال میدیا به دیوی پوزیتیف اچن تاثیری دانه و زنی من لکوملگا خور اوایی کن بیگومن تاثیری زوری دانه بلام نو کوملگا خور اللہ و بتایبتی لکوملگا که کورسان من زنی من نیتوانی و تأثیری مثبت دانه یا تأثیری پوزیتیف دانه بلکو و تصور کنم یکی لو کمرگانی که سوسیال میدیا تأثیر خرابی لسری دانه و کردستانه و یکی لو کمرگانش که سوسیال میدیا خراب بکاره نیم کمرگان کردستانه دی خد بلا لناو او کمرگایا مثلا تو بزن روزانه جوی بیستی چنه حوالی ندروزه بی و چنه حوالی نرازه بی این مثلا دوینه لم دوینه پیره لم روزانه کم ویروسی کرونا بلاواتو یکی لو پیجه کودیگان نسیویتی ویروس های گشت کردستان ببی اوی یکم زنی هر یکم این راست دوم مثلا بیت اوی تک دانی سایکولوژی های خلق و چند بابتی تر هر روزانه ایمه بیستین راستی نبی بزنی هری با کمالگا بلکو بیت اوی تک دانی پیوندی کمالایت یکان و تک دانی سایکولوژی ها روحیتی خلق و پیدانی زنی هری نه تندروز به نظری من سوسیال میدیا یا بابل میدیای الکترونی و میدیای اینترنتی کن لکولسانه نه انتوانی و پوزتیفانه معامل بکن و نه انتوانی و تأثیری پوزتیف دانن لکول که باش اشکرای رولی روزنامه لکولسانه کمی جوی کی پرچند داریه ولی 1998 مقدار متحد و درخان یکم روزنامه لقاهره چاپکا لوکاتو تاست امرو تب باشی هاتو پیدوایا روتی روزنامه کردی به هوی میدیا الکترونی و برای پیشنهاد یا خود وسطا و یا خود لپاشک شاید خود لچه استفاده کنیم. لراسیا اوی که زناب دلی راسته یکم روزنامه کردی 1898 دو به دوی او دورانی روزنامه گری لباکور و دواتر لباشور و آنه تا اگه به راپرین ایم خواهنی روزنامه وابلم شاخین یا روزنامه حزبین یا روزنامه ادبی ادبیاتی برگرین بلان دو هر راپرین و میدیای تقلیدی و میدیای کلاسیکی کردی یا او میدیای بیندرا و بیسرا و چابگرا و که مثلا در کردستان زوگ شکل دو هر راپرین و چکا واقعیت که او یک لچوی دیموکراسی گشب که میدیاش لیوی گشاکا و پس آنه کشی رگ راسته ببون و بونی ازادی و لکردستان او میدیای تأثیری زوری دانه به نظری من ام میدیای هشتا راست باشک شکل دوه به تایبەتی ڕۆژنامە میدیای کاخەزی و ڕۆژنامە و تەنانەت میدیای بیسترا و رادیۆ لە بەرامبەر تەلەڤیزۆنە پاشەکشەیان کردووە بەڵام هیچ دیقەت بە ئەم میدیا تەقلیدیە مەسەلەن بەرپرسیارانە تر مامەڵاکە و مستاقیەتیشی لای خوێنەر زیاترە بۆ چووکە یەک کێنەوەیە کە تۆ شوێن و مەکان و پێکهاتەی و ستافەکەی و سەرنووسەری خاوەن امتیازەکەی مەعلومە تۆ توانی مامەڵەی کۆنداکتی ڕۆژانی لەگەڵ بکەی و لە ڕووی فیزیکیشەوە بیبینی بیگری بەدەستەوە هەستی پێ بکەی لەمسی کەی بەڵام بەداخەوە ئێمە ئەو میدیایی تر بەشێکی نازانی خاوەن امتیازی چیە نازانی سەرنووسەری چیە نە مۆڵەتی وەرگرتووە لە فەزایەکی فراوانە بە میزاجی خۆی مامەڵاکە و مەسەلەن تەنانەت لە ڕووی یاساییشەوە ناتوانی داوایەک لەسەر ڕۆژنامەیەک وڤارێک تەلەڤیزۆنێک تۆمارکەی ناتوانی لەگەڵ ئەم میدیا ئەلەکترۆنیە بیکەیت و بەداخەوە من بڵێم ئەوەیە کە بە هەزاران سایت و پەیجی کوردی لەناو سۆسیال میدیا یاریەکە بەشێکی زۆری کە ناسنامەکەی دیار نییە خودی کە کاتێک کەناڵێک شوناس و ناسنامەکەی دیار نییە مانای تۆ بێ گومانی لێ بکەی مانایە بێ بزانی کە نێتیشی باش لە پشتیەوە نییە بۆیە بە نەزەری من گرفتی سەرەکی ئەم میدیا ئەم سۆسیال میدیایە
میدیا الکترونی لکردستان و یک یاسایی که نیت است. او یاسایی که مثلا یاسایی جمعه سی و پنج سالی 2000 تایبته به یاسایی رخس نکاری روزنامه نویسی. یعنی میدیا بیسر چابکراو روزنامه و گوار. مثلا هندی رنمایی هی لوزارت روشنبیری تایبته بر رادیو تلویزیون کانو پیدا نسبتی فرکانس. بله. هیچ یاسایی نیه تابعی او به سوسیال میدیا و میدیا الکترونی محاسبه که بیبات دادیا و معامله لگال که استا ام پارلمان کردستان لجنه روشنبیریان سندیکای روشنامه‌نویسان کردستان خریک یاسایی هین با معامله کردن لگال میدیا الکترونی و سوسیال میدیا من هیچ که لگال و نیم هیچ یاسایی ده اندری با سار سار بلان یاسایی گوه میدیای تقلیدی روزنامه و گوار و تلویزیون و رادیوکان و سوسیال میدیا و میدیا اینترنتیش به همهش یه ورخه مثلا ملزمی که نه بله خویا هوال بنویسی و زنیاری بداو سایکولوژی خلق تیک داو بیته های شیواندنی مثلا فکری خلق و فوبیا و ترس بلا باش که اگر روشتی که واقعی به همون بسی اوی بکن که میدیای نوسرا و رنگ دستی که لپشتو بستافی که لپشتو به مستافه جگهان دیار و رگهان دیار و ارزانی کن بله میدیا الکترونی و کوبارستان آموزشان پیکر لعنت دستی به استافی به اصلا هر لذی پشته به کس نزنی کن. اگر اما رق نخریت او، اگر اما این کاریگری نکتی فکری چه؟ بله وای آخر ویک حالا میاسه کاتی که یاسه رخس نی میدیا الکترونی درسته؟ آرشونانه همی بازه کن و کارکانی و مثلا یعنی مثلا امروز نامه کورسانی چون خوانیم تیازی هست نوسریه استافیه مهارم به ماشیو ام سای و ام پیچش ابی مثلا استافی که آواه به ب تزجیلی که جای لسندیکان روش نمیسازن کسان یا وزارت روشون بیلی که تو استافه که دیار بو مثلا پیگه جغرافیه که دیار بو او کاته مثلا اوتوماتیکی او کاته او نه تو آن به عرضی خوشید بنویسی شد بلا او کاته و به ب زنیاری و بالگاه دکومن چون که تو روبروی دادگاهی که تو امانی پرسیاری او بکنین آیا ام خونه الکترونیانی خود ام سایت الکترونیانی هیچ زیانی که به روزنامه کان گواره کان می دیانو سراغ کان گیانو یا خود بله که استخوانری روزنامه کان تعرادی کم بود کتابش کم بود هیچ پیوندی که به معنوه والله من رأی شخصی خواهم کاش آخوانی و دارم رأی که من غلط بیه من پیام می دیای الکترونی سوسیال می دیای کردی هندی زنیاری با سود و تندروستیانی که بتوانه جگه به میدیا تقلیدیانه لیش که بلی والا لبروی میدیا الکترونی کردی هنده کاریگر و مؤثره و هنده زنیاری پیه خلق ناچی روزنامه نخوینه تو کتب نخوینه تو به نظری من چند هکار هی لپشت او پارادوکسی دروز بوا مثلا خلق خو اونی هر روزنامه نخوینه تو خلق هر اونی که جویل رادیو نگریه یعنی با معلومات جناب مقاله که منسی و لحرمی کردستان به هر 23,000 کس یک کس کتابی که خوینه تو سالانه یعنی لکومالگای کردستانه سالانه به 23,000 کس یک کس کتابی که خوینه تو که اوه لکومالگای اوروپا ولاتشی وکو اسرائیل و ولاتشی وکو یونان رجع که زور لسرایه. مثلاً لو داتانی که لب دستی من آبوا، آله به همو ولاتانی عربی نتوان مقر اسرائیل کتاب چاپ کن. و بیست دو دولتی عربی و به همو ولاتانی عربی مقر ولاتشی وکو یونان کتاب نخوان نه. معنی اینه که مرجع کردستانیش پاش شگواری کرد. اما یه دو هم مرجع کردی لدواید بابلم لدواي دهين هو تكانو يا بابلم لدو لدصالي رابردو ده زور باشك شيء كده ولا لكتاب خير نوا ولا برم هناني فكر ولا زور بابتي تر بنزلي منه كاركوي كمال جاي كده بخوي نخوينه تو بخوي مزاجي خير نوا نبو هربي ما يعني بس كا لباشتين حالته مثلا است لباشتين حالته وقتي بعدين كزور باشن لكمال جاي كده سنة مثلا هزار نسخة ليه فروشه لكمال جاي كي 6 مليون و 300,000 كسي هزار نسخة لكتابه كان نافرشه ولا بدي تخوار أوه لكتابه كان يتر 500 نسخة شابه كري 600 نسخة 400 نسخة كرته كوجا كان بو خلق نخوين تو هو کارکشی به نظری من وای که کمالگای کردی کمالگای کیوشیار نیه و مداخو تاچ کردی پیوای همش تگزانه کلکاتی که وانیه کلکاتی که کمالگای اروپی روتی کمالگای اروپی زودگش یک دو بلام آن هشت نبر دام خونه و بوی همه اکتبانی ل خوش دیبینی مثلا سالانه اکتبانی که
لریزی دکتیبه که یک من لریزی صد کتیبه یک من دهان میلیون نسخه این لیست ها بکریم. هم کاملاً آنها به نظری من کاملاً زودن. بوی تاچی کردی به نظری من نخوینه تو و نه تو آنها شعری خوب برات سر پیوای پیوستی کی روحی نیه لگل کتیب. و به نظری من هکارو بابلم فاکتوری ناقناعت پیکر دینه تو. مثلاً علی سوسیال میڈیا تأثیریه که لکه دیگه بروسیری ام کسب که مثلاً تو عنی جنابت توی جریگه تو عنی به صد کسب خاطر جر چاو دیاری و بزنه که ما کتیب ناخینه تو فیسبوک که چی بخالق علی و زنی علی نوریگر خالق اما یک دوهم یعنی که مسئله کتیب خنو که این پیوندی با کمالگای هوشیار و هیا و پیوندی با سیستم پروردش و هیا کمالگای کردستان لبیدایتی دراسه و لبیدایتی خنگی که عنی لیکی ابتدایی و منال حزی لکتیب نبی بازوره چه با مکتب و بر دوام مثلا محاسبه کری و درجه لیش کن ریو و دوای وش خوندن گاه کن و هیکل و تنظیمی بین کن یه شش سوی زندان درست کرد کار باین سرد گرمایه من همه تأثیره که لسر اول منال لسر تایی و لکتیب توره رقی لکتیب بی باست وای که دیت مرحله کنی تریش به نظری من نه تو اندری مثلا بیبلی خوینه ولی گلاوشا جناب دزانی مثلا برلا تو هنم بلم لصتا دوی مالکانی کردستان کتاب خانه اینی است. مثلا قبل بدایت دست به پینه بیم، ام بینایی خوندن که کانی کردستان برو خانی، بینایی که مدرن جلوش که کرسی میزی معقولی بودنی، همه نزخ لب من الله که همو شتگ و همو شتگانی بستی بنم را و درجه و لیکو دوستی ابتدایی اسندی علقرات و تو لیکو دوستی ابتدایی ای خیلی سر درجه ایت. مثلا ام من الله چون تو هنم به بهرهمند و فیر به مثلا لولاتی که کوی آبان تا شش ابتدایش هیس این کاری نکه به هر دلیلیک مثلا بوی مبدع لی درسی ده نری لی درسی اما یک دوهم و داخل حکمتی هریمی کردستان مثلا هیچ بار بوی یکی دامو دزگه چپ منی نکه لی کردستان دلوانه مثلا بس صدان میلیون دلار سر بکری ولی من نبینی مثلا دامی پروژه میدیا و خیلی نو کتیب که اما دو سهم به نظری من وی که یاسای که بیه ام یاسای آن رب خیلی تو یاسای که روزنامه نویسی یاسای مثلا چاپ کردنی کتیب یاسای مثلا سوالی هاتوا حکمتیم کسان مخوی سانسوری دانه مثلا هندی کتی ولی امن آبی چاب بکری و دلیل کشی وی که ما باسی دینه که ولی امن لپشتی او به هزاران کتی چاب بکری به بیش معنی سپردن لعنتی از اسلامی کنه مثلا محاسبه اوشی پی نکری من رحسین روزنامه نوزور سفارش برزان و خوشویستان لمیج و تراوا کتیب باشترین هاوریم روفا و همیشه دوترید خوانوا کلیری همو سرکوتنو فیربونو فیربونیگا لبراوا گرنگ همو لایک هاول بدین به همو شوازی برو بگواری خوانوا بدین خوانوا الکترونی و خوانوا احسایی هر دوکان با پیگشنی زانیاری و بورگرتنی زانیاری و فراوان کرنی بیرو هزری تاکا فراهم کردنی بیرو هزی روشن بیرو خوانوارو خوان رکان وانه لبرو گرنگ همان بتوانین گرنگی که باخی کی تاو بام وارب دین لیر دا برنامه رایجش کوتای پیدین انجاری کتر تا برنامه کتر و توری کتر شادو کامران بن خواتانه کنم.